ئێستا هەوڵێن ئەگزامپلێک کە هەل بکەین لەسەر چۆنێتی بەکارهێنانی تیۆری خۆستا بۆ دۆزینەوەی پرێژەر کۆیفیشنت لە کی پۆینتەکان و هەروەها ئەنجامدانی کۆرێکشن بۆ ئەو پرێژەر کۆیفیشنتانە و هەروەها چێکردنەوەی فلۆرەکە و بەراوردکردنی لەگەڵ سیف ئێگزیت گریدیەنت هەتاکو بزانین ئایا سەیف هەیە یاخود نا. سرتا لا ابستریم شیت پالو تسبیکین کشکی اگر سیر کین لر چی من هه فلوریک من هه فلوری استرکچر یکا نو نیو استرکچر رگولیتر یک بیت کا وکبینی فلوریک من هه لا تبشی سراوا بشی کی هوریزونتال و بشی کی من هه کا اسلوپی کی دیاری کراوی هه و هلو هلا داون استریم دوباره فلوریکی هوریزونتال که دوای اما لا تیرابین که چون فلوریکی هاوشی و اما دیزاین کن و هر یکی اگلن بشانه بوچی بوشی ویه بشک هوریزونتال بشک مائل سلوپی هی و هر و دریج یکانیان لسر و لخوار و لسر چه بنا مایک دیاری اکل اما بابتی که تره بلام لیسه اگر ما فلوریکی ما بید اما امانه بزانین لا کی پوینت کان لکی پوینت کانی سی و دی و ای لابستریم لشیب حالی ابستریم و شیب حالی داونستریم نخی فای چنه لکی پوینت آنه و هر و هر چکی اگزیت گریدین که نو با سترکچر که و براو دیدین لگل چیا لگل سیف اگزیت گریدین سرطه با لشیب حالی یکم و دست بکن و تا شیب حالی ابستریم اما با جا کرنوی نرخی فایا کن لشیپالی اپستریم و داونستریم اوانی اپستریم که با نمونه علیم فای سی تو مانه فای سی ون و تا پریجر کویفشن لکی پوینتی سی با شیپالی یکم جا ام نونانه تنها با جا کرنوی اوی که بزانین ام فای سی با کم شیپالی ان با اپستریم ام با داونستریم با جا کرنوی ام جماره که پیدراو که وقتا اگر سری کن لره لابستریم شید پایل اگر من نرخی فای سی ون بدوزینو که اما لوکیشن که ایدی نرخی فای سی ون نرخی فای سی ون طبعا که ایده ایره اما فای سی ون لره و هر و ها لره چی من هیا وان فای دی من هیا فای دی ون و هر و ها لره فای ای ون من هیا فای سی وانا کاتا چن نرخه که لپیش دیم اما راست و خو وکه زنن نتوانین فای سی وان دوزین و ابلی یکم جار و اعتبار کن که او شید بایالا لداو سریم دوائی نرخه کن ترانسفیر کن و ابستریم و اتا یکم جار دیم نرخی فای ای ادوزین و راست و خو نرخی فای سی وان نتوانین نم دوزین و بلکو یین نرخی فای ای وانه دوزینه و دوائی فای سی وانه اکسانه با یک ناقصی فای ای بس بوی اوان فای ای حساب کنین اما که اسمان با دوزینه و نرخی الفا عبه و نرخی لامده عبه اگر سیدی کن لیره الفا که ما زانین الفا اکسانه با چی اکسانه با بی ده بشی دی نوت بیا که چیه بیا که لا پرسیاره که دراوه بریتی لا هورزنتال پروژیکشنی فلوره که لا اپستریم این حتا که داونستریم این کسی نوه دابشی دی نود دی نود با چه؟ با اپستریم یا با داونستریم دبری مستا ایش با اپستریم شید با علاقین دی نودی اپستریم بکارین این دابشی 4.6 تا که دا 8.72 لامدا دو زینو که الفا من حساب کرد لامدا دو زینو یک سانه با 4.76.85 صفای ای ادوزینو یکسانه بگل صفای لامدا ناقصی دو دابشی لامدا فای ای اکاتا پوینت سی 28 اگر سیلی که فای ای خوی شونه که دیاری کراوی نیا شونه که دیاری کراوی نیا فای ای نخیر تنها کالکولیشنه که اما انجامی ادین و کوبلی انترمیدیت ستیب که انجامی ادین بوی فای سی وان دوزینو چون که علاقه یک معنی هست فای سی وان یک سانه به ناقصی فای ای با شید پایاله که شید پایاله ابستریمه او فای ای بله
شیت پیالی یەکەمە، بەڵام خۆی لە واقعە نرخێکمان نیە لەسەر شیت پیالەکە یەکسان بێبەمە. فای ئی وان ئێمە ئازانین ڕاستەوخۆ لە ئەگەر کۆرەکشنی بۆ نەکرێن نرخەکە یەکسانە بە یەک. کاتە وکوتمان ئینتەرمیدیت ستێپێکە بۆ دۆزینەوەی نرخی فای سی وان، چونکە ئێمە عیلاقەیەکمان هەیە فای سی وان یەکسانە بە یەک ناقصی فای ئی، بۆیە فای ئیمان حساب کرد. فای دی یەکسەری دۆزینەوە، پێویستی بە ترانسفێر هەیە ئەویش بە هەمان شێوە هاوکێشەی فای دی بەکارهێنین. فای دی ئەدۆزینەوە دوای یەک ناقصی ئەو نرخەیەتین فای دی وان ئەدۆزینەوە. لێرە دیتێڵی کالکولیشنەکەی پیشان نەدراوە، چونکە ئەوە ئەرکی خۆتانە کە فێری بن چۆن ئەو کالکولیشنە ئەنجام بدەن. ئێستا بیاین کۆرەکشن بین بۆچی بۆ نرخی کە دۆزیومانەتەوە، واتە فای سی وان. دو جۆر کۆرەکشنمان هەیە، کۆرەکشنمان هەیە بۆ thickness، correction کشمان هەیە بۆ مچول پایل انترفرنس ای بۆ سلوپ. فای سی وان ئەگەر سەیریکەی لۆکەشنەکەی لەسەر هۆریزۆنتڵ فلۆرە، پێویستی بە کۆرەکشن نیە بۆ سلوپ. ئێستا کۆرەکشن بۆ thickness ئەنجام بدەین یەکسانە بە چی؟ یەکسانە بە فای دی وان ناقصی فای سی وان دابەشی دی نۆت کە 4.6 لێرە دراوە. ئەگەر نەدرایە چۆنە من دۆزیەوە؟ لێرە ئەگەر ڕاستەوخۆ نەدرایە دی نۆت یەکسان بوو بە 200 ناقصی 195.4، ئەو دوو ئیلگەیشنەمان لە یەک دەرەکرد. دابەشی 4.6 کەڕەت یەک کە تکنیسی فلۆرەکەی لە ئەپسترین. ئەمە بڕی کۆرەکشنەکەیە، بەچی ئەپلایەکە سەنگ کۆنڤێنشنەکەی چۆنە پڵەسە یاخود پۆزیتڤە. کۆرەکشن فۆر مەچۆڵ پایڵ ئینتەرفرەنس ئێستا هەر بۆ فای سی وان ئەگەر سەیری کەی لێرە فای سی وان مەچۆڵ پایڵ ئینتەرفرەنسی هەیە لەگەڵ چییە؟ لەگەڵ فای ئی وان لێرە، چونکە ئێمە لەم خاڵە چیمان هەیە؟ لەم خاڵە ئێمە فای ئی تو و لێرەش فای دی مان هەیە، فای دی تو و لێرەش فای سی تو مان هەیە. کاتە ئێستا ئەزانین کە مەچۆڵ پایڵ ئینتەرفرەنسی لە بینی فای سی وان و فای ئی تو، بۆیە کۆرەکشنەکەی بەم شێوە ئەنجام بدەین. کۆرەکشن فۆر مەچۆڵ پایڵ ئینتەرفرەنس فۆر فای سی وان یەکسانە بە چی؟ ئێمە ئەزانین کوێشنەکەی بریتیە لە چی؟ کوێشنەکەی بریتیە لە ڕەنگی دووجای دی کەپیتەڵ دابەشی بی پرایم دی کەپیتەڵ پلەس دی سمۆڵ دابەشی بی. هەمووی کەڕەتی پۆینت نۆزدە، ئەوە ئەگەر لێرە پۆینت نۆزدەکە بیرمان چووە پۆینت نۆزدە. دی کەپیتەڵ یەکسانە بە چی؟ بە گوێرەی ئەو پێناسەی کە پێشتر کردوومانە، یەکسانە بە دیفرەنس لە بینی ئەلیڤێشنی ئەم پۆینتە، واتە شوێنی بێگەشتنی پایڵەکە لەگەڵ بەتەمی فلۆرەکە لە ئەپسترین، ناقصی ریڤەرس ئەلیڤێشنی نێبەرشی پایڵ، ئەوەی کە تەسیری لێ یەکە. ئەلیڤێشنی ئێرە یەکسانە بە 200 ناقصی 1 واتە 199، ناقصی چەند؟ ناقصی ریڤەرس ئەلیڤێشنی ئێرە شی پایڵی دووەم کە 192.6. سەرنجام یەکسانە بە چی؟ بە چەند؟ یەکسانە بە 6.8. سینس دی کەپیتاڵ گرێتەر دان دی سمۆڵ، دا کۆرەکشن فۆر مەچۆڵ پایڵ ئینتەرفرەنس مەست بی ئەپلاید فۆر سی وان. نرخەکە یەکسانە بە چی؟ یەکسانە بە 0.0213. بە چی؟ بە پۆزەتڤ، وەکو کۆرەکشنی تکنسەکە وایە هەمان سەنگ کۆنڤێنشنی هەیە بۆ سیەکان پۆزەتڤە. سەبابینە داونستریم شیت پایڵ فای ئی تو لێرە پێویستمان بە ترانسفێر نیە، یەکسەرین نرخەکان لە شوێنی خۆیان دۆزین. یەکەم جاردین ئەلفا حساب بکەین، ئەلفا یەکسانە بە بی دابەشی 4.3 بۆ 4.3، چونکە ئەگەر سەیری کەین لێرە دی نۆت 4.3 بۆ داونستریم شیت پایڵ. هەر بۆیە فای ئی تو یەکسانە بە یەک دابەشی پای
كرتي لامدا ناقص دودا بشي لامدا نخلكي راستو خو كاتا بوينيستو نو سيدو. فاي دي تو اميش بهما شو حسابات كيمان شانه او بلا نتيجه كي كاتا بوين بيست سي تشوار كوركشن فور ثيكنس سي تي فور فاي اي 2 بهما شوي فاي سي 1 و فاي اي 2 ش كوركشن ثيكنس مان ما دام يا منرخي فاي اي 2 فاي دي 2 مان هي كوركشن ثيكنس اسانه يكسانه ب فاي دي اي 2 ناقص فاي دي 2 فاي دي 2 دا بشي دي نوتي شيت بالاكا طبعا الداون ستريم ما يش اسبو داون ستريم ما كاين اكاتا شو بوينتس كارتي تكنسي فلورا كلا داون ستريم طبعا تكنسي فلورا كلا داون ستريم هي كوين شاشا است ام فا ام فايلا ابديتا كمواني او نسخه كونا شونكا او يك بوين ديستو بي ان جام مفروزه يك بوين شاش كارتي يك بوين شاش يكسان بچان ب بوين 0333 طبعا ما تشي ب ماينس 5 كونفيرشن كان ب ماينس كوركشن فور مشوال بايل انترفيرنس اما كوركشن مو بوث ثيكنس يس كوركشن فور مشوال بايل انترفيرنس و قوت مان فاي اي 2 برامبر او استيت ولا لقال كيا لقال فاي سي 1 واتا تشون داون ستريم شيت بايل تاثيري هي لسر اب ستريم شيت بايل اب ستريم شيت بايل ايش تاثيري هي لسر داون ستريم شيت بايل بلام زاني وايه چی حساب کنیم یکم جای دی کپیتال حساب کنیم دی کپیتال چون حساب کنیم اکات الیویشنی ام پوینتا ام پوینتا و تا شونی بیگش نیشید به علاکه لگل باتمی فلورا که به لوکش نیشید به علاکه نقصی ریورس الیویشنی نبرشید به علاکه و تا ست و نوت و شش پوین پینج نقصی یک پوین شش ناقصي چي ناقصي ست و نود و پنج پوينت چوار سي دكين نتيجة كا بناقص درجة كاتا ناقص پوينت شاش و طبعا اگر بيتو دي بناقص درجة دي كابيتال او كاتا مچول بايل انترفرنس كوركشن فور مچول بايل انترفرنس اهمالة بي بويا زيادة نارو نالين نو مچول بايل انترفرنس كوركشن is applied for phi e2 اسه خلاصه ای شکن یه رکره و بطیابل همه او ولیوانه پیشتری ریشارت یه هم پیکره و کورکشن کنه و کورکتد ولیو با هر یک لفای سی ون و فای ای تو لیره حساب کره و کورکتد ولیو کن وک ابینی حساب کره و استه اما دوزینوی نرخی کورکتد ولیو با فای سی ون و فای ای تو و کلا پرسیاره که دعوه کرده باشه اگه تری پرسیاره که اوه یا که علیه چی دوزه روه سیف اگزیت گریدینت دوزه روه عفوان اگزیت گریدینت دوزه روه و مقارنه که با سیف اگزیت گریدینت با اوه چی که فلوره که بکتوانه برامبر چی برامبر پایتین که بزنیم معرض با اوه پایتین رو داب که یا خود نه لیره پش با چیه بسین؟ پش با ها کشه بسین که پشتر رو مان کرده و دلتا اج ده بشی دین و یک ده بشی پای تا نسکر رو اپنام ده دلتا اج یکسانه بچی یکسانه اوت مانه به دلتا اج استاتی بیا با اگه پوینت لیول به نظر اعتبار واجی ده پوینت لیول پوینت لیول دراو لپرسیاره که 202 202 ناقصی چی ناقصی داونستریم فلور الیویشن لیره صوت نوت وشش بوين بينج يكسانا ما بينج بوين بينج دي نوت سيريكا دي نوت يجي حساب كراوا داون ستريم دائما لو يكوشنا دي نوت دي نوت داون ستريم چوار بوين سي ولم دا دوز راوا تواني يكسانا ما 5.0624 نوت two condition must be satisfied to evaluate the above equation first The CPH head delta H is for static condition. Second, D naught is for downstream sheet pile. لیرش با ملاحظه دراوا که علی او دو کندیشنا لکاتی بکارینانی ام ایکویشنا به نظر اعتبار ورگیرین. استا با جوری او بید بزانین اگزید گریدین تکمان چنده سیرکین اکاتی یک دا بشی پینج پوین پینج.
امش بچوکتر لچی لسیف اگزید گریدین که لپرسیاره که دراو طبعا سیف اگزید اما ابو مفروض بو اما بنوسین جی ساب اس اما پیویسته چاب کرد جی ساب اس اکه واته سیف اگزید گریدین تکه من یک دابشی پینجا بلام اگزید گریدین تکه واته بو که سترکچر که خوی هیتی بواقعی یک دابش پینج پوین پینجا لبرو ای بچوکتر لو که واته آلین بلا فلورا که من سیفه او پایپین و